تەماشاوانên بەڕێز، guhdarên hêja, demê hewa baş, hêviya demên xweş bi we dixwazîn. Xweşhal û bextewerîn carek din hatîn ev dîdara we yên berêz bo pêşkêşkirina xelekeka dî ji bernameyê bi kurdî. Ev care jî dê xizmeteka dîtir pêşkêşî hewên berêz keyn sebaret mijareka herî giring ew jî mijara jin û jînge. Serbarê wê çendê ku ji her du regezan hatiye daxwazkirin ku jîngehê biparêzin û jîngedost bin û jîngehê pîs nekin lê eger em temaşey rojefa mirovan bikin ê bi giştî dê bînîn Layenê dîtir anku afiret bi şêwazekê giştî pitir jîngedost e û pitir jîngehê diparêzît û jînge li ser destê jinê ziyatir dihête parastin. Lewra di nava mijara bernameyê bi kurdî ev car e dê ev e bîte mijara me jin û jînge digel zor berêz mamoste Abdurehman navê xwe bi navê we xêratnaka germ canabî mamosta dikîn zor bi xêr mamoste hêja. Selam. Mamosta ger em temaşeyê vê mijarê bikeyn renge hemû kesek bibêjît yan nebêjîtin tête pêşbînîkirin em çavê xwe dibînîn ke afiret ziyatir xweşewîstiya jîngehê li dev heye. Erê ev peywendiye çi ye di navbera jin û jîngehê de? Bi navê xwe bexşindeyê mihreban. Em meseley peywendî nêwan mirovekan legel jînge peywendiyekî kon e, dêrîn e. Belam di heman katîş de degûtirê peywendiyekî taybet heye li nêwan jin û jînge. بەو مانایی کە یعنی ژن زیاتر لە ژینگە نزیکترە زیاتر لە پیاو نزیکی خۆ چ دەبینی بیانی تۆ بڕوانە دەڵێن تۆ بڕۆ بۆ سەرەتاکانی زۆر زووی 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 ڕابردووی مرۆڤایەتی بەێ یەکسەر مرۆڤایەتی دەڵێن لەسەر چی ژیاوە دەڵێن لەسەر ڕاوکردن لەسەر ڕاوکردن کەواتە وەختێ دەڵێن مرۆڤ لەسەر ڕاوکردن لە سەرەتاکان و ژیاوە چووی پیاو ئەچوو دەڵێن داهێنانی کشت و کاڵ داهێنانێکی ئافرەتی بووە یعنی چونکە دایمن ئافرەتەکە حەزی لە ئیسیقرار بووە حەزی کردووە سەقامگیر بێ لە شوێنێکا بێ نەک ئەم کون و ئەو شوێن و ئەو شاخ و ئەو دۆڵ و شیوە بگەڕێ بە دوای ڕاوکردندا لەبەرەوە دەڵێن ئەگەر ڕاوکردن داهێنانێکی پیاوانە بێ کشتوکاڵ و سەقامگیری و جێگیربوون و چاندن داهێنانێکی ئافرەتانە و ژنانە بووە لەوێوە کەوا دەڵێ ئێستاکەش نەتەوە یەکگرتووەکان دەڵێ سەتا 50 زیاتر سەتا پەنجای زیاتری بەرهەمی خۆراکی جیهان ژن بەرهەمی دێنێ تۆ تەماشای لادێکانی کوردستانیش کۆ ئینجا لێو تەماشای هەموو دنیا بکە یعنی ئەوەی کە زەوێکە دەکێڵێ ژن بەشداری تیاکە لە چاندنیا هەر بەشداری تێکا لە دروێنەکردنیا هەر بەشداری تێدا دەکا لە لێنانی ئەو خواردنەدا هەر بەشداری تێدا دەکا کەواتە وەکو دەڵێن پیاوەکە دێتە سەر حازری لەو بوارەدا کەواتە لێرە ئەتوانی بڵێ پەیوەندی نێوان ژن و ژینگە پەیوەندیەکی تایبەتە ئەوانش کە ژینگە پیس دەکەن ئەگەر ڕێژەی بۆ بدۆزیتەوە پیاوانن زیاتر ژینگە پیس دەکەن ژنان ئافرەتان خانمان خوشکان ئەمانە ژینگە پیس ناکەن نمونەیەکی زۆر ساکار ساکار بدۆزیتەوە تا بڕۆ بۆ نمونە گەورەکان بۆیە لە ئاستی جیهاندا وەکو دەڵێ یعنی کاتێکە ڕێکەوتنامەی 1992 ڕیۆ دیە جانیرۆ لە بەرازیل کە کرا پێی دەوتێت ڕێکەوتنامەی ڕیۆ لەوێدا باس لە بە سەنتەربوونی ئافرەتان کرا بۆ ژینگە یعنی گوتیانە گە بمانەوێ ژینگە پارێز بین ئەبێ لە مەسئلەیەکە چێ سەنتەر بێ چێ بکەین بە خاڵی سەرەتا و ناوەند ئافرەت چونکە ئافرەت دەتوانێ لە پیاو زیاتر لە خەمی ژینگە کە ژینگەش پیس دەبێ بە پلەی یەکەم دەبینی ئافرەت زەرەرمەند دەبێ ئافرەت زەرەرمەند دەبێ و ئافرەتیش لە لای ناخۆشە کە ژینگە پیس زەرەرمەندی ئافرەتی چێت تەماشاکە دەڵێن وەڵا ئاو پیس بوو ئاوی خواردنەوە دەست ناکەوێ ئەبێ لە فڵانە شوێن بێ ئەبینی چی ئەچێ بۆ پەیداکردنی ئاو بینن ژنەکانن دەبێ بچن ئاو پەیدا بکەن ژنەکانن دەبێ خۆراکەکان پەیدا بکەن ژنەکانن دەبێ خۆراکی سێژەمەی مناڵەکانیان و خواردنیان ئامادە بکەن خواردن بە چیدا ئامادە دەکرێت کاتێک کە دەرامەدە ژینگەیەکان بەهۆی پیسبوونی ژینگەوە ئاوی خاوێن نەبێ خواردن خواردنی خاوێنمان دەست ناکەوێ کاتێکە چۆن دەڵێ وشکە ساڵی ببێ بەرهەم نەبێ ئافرەتەکە زەحمەتی دەبینێ لە لێلانی داهێنان و دروستکردنی سێژەم خواردن بۆ مناڵەکانی کاتێک کە هەوا پیس بێ کاتێ ئاگر نەبێ هەموو ئەم گرفتانە کە تەماشاکەی ئێستاکە لە کاتی ئاوارەبووندا لە کاتی پەنابەری تەماشای خێوەتگەکان کە تەماشای وڵاتان کە کاتێکە پەنابەر و ئاوارە دەبینی دەبینی کێ زۆر ماندووە بە پلەی یەکەم ژنەکان ماندوون کەواتە لێرەوە بۆ دەرەکەوێ چونکە وشەی ئیکۆ لە مانە فراوانەکەیدا ئەم ژینگە گەورەیە دەگرێتەوە ماڵە گشتی ئەو مرۆڤن ئێ لە بچووکەکەیدا ئیکۆ ماڵە بچووکەکان دەگرێتەوە هەر شوێنێکی بچووک ئیکۆ کاتی خۆی کە چۆن دەڵێت تۆ کارێک ئەنجام دەدەی بکۆڵێ بتەوێ شتێک دروستکەیت و بیفرۆشی ژن لە کوێوە دەستی بە شت دروستکردن کرد لە ماڵی خۆیەوە ئێستەش وایە، ئێستەش بەشی زۆری ئافرەتان و ژنان لە کوردستانا چی ئەکەن؟ لە ماڵەوە پرۆژەیەکی بچکۆلەی خۆی دروست دەکا، هەندێک کێک و هەندێک شتی لەو جۆرە دروست دەکا، ئەینێرێ بۆ شوێنێکی تر دەفرۆشتێ، دوای گەورەی دەکا، ئەوجا دێتە دەرێ ئەیکا بە کارگە. کەواتە ئیکۆنۆمی، هەر وشەی ئیکۆنۆمی ئیقتساد، یعنی وەکو چی پێڵێن وەکو ئابووری نێوماڵە، لە نێو ماڵەوە دەستی پێکردووە. نێوماڵیش هەر کاری ئافرەتەکە لەوێوە دەستی پێکردووە. کە ئەڵێن ئیکۆلۆجی، ئیکۆش جارێکی تر ئەم ژینگەیە هی هەموومانە پێکەوە وەکو لەم پێشەکی کە وتت، بەڵام بەشی زۆریشی هی ئافرەتەکەیە. نمونەیەکی چاکارەکانی ڕۆژانەت پێ بڵێم ئێستا پێت دەڵێم تۆ خۆشت ئۆتۆمبیلت هەیە شۆفێری دەکەیت باشە کە شۆفێری دەکەیت لە شەقامەکانە ئەو دیمەنت بینیوە کە وەکو ژینگە پێت ناخۆشە ئەڵێی لە جامی سیارە و خەڵک شت فڕێداتە دەرێ وایە من پرسیار لە تۆکەم پرسیارەکە ئێستا تازەیە بۆ تۆ لە نێو ئەوانەی ئەو ئەو دیاردەیە دیوە کە خەڵک شت فڕێدا لە جام دیوتە ژنێک لەوانە نەدیوە دیوتە لەگەڵ ئەوەی کە چەند ژمارەیەکی زۆر لە ئافرەتان زام ڕێژەکە جیاوازە ئەزانم پیاو زیاتر شۆفێریەکە تا ئافرەتان تا ژنان بەڵام هەر مەبەستم لە نێو ئەو ڕێژەیە منیش نەمدیوە ئەوتا تۆش ئەڵێی نەمدیوە نازان بینەران چێڵێن یعنی من و تۆ وا دوو کەسین ئێستاکە بیرەکەینەوە لەم ڕۆژانەی کە بە نێو بازاڕە ئەڕۆین شەقامەکانە بینین شۆفێرێک لە پێشمانە و شۆفێرێک لە دوامانە و تەنیشتمانە شت فڕێدەن لە ترافیک لایتەکان شت لە جامەوە فڕێدەن ئێمە نەمان دیوە یا من و تۆ بەلای کەمەوە با بڵێم جارێ من و تۆ بەلای کەمەوە نەمان دیوە ژن شت فڕێباتە سەر جادە بۆ چونکە ئەزانێ ماڵ ئەلێرۆ مەسەلە لە نێو ماڵدا چێ خاوێنی ماڵ دەپارێزێ ئافرەت و ژنانن کە خاوێنی نێو ماڵ دەپارێزن ئەوانن بە پیاوەکە دەڵێن بە مناڵەکان دەڵێن ئەگاتان لە پاک و خاوێنی نێو ماڵ بێ هەموو پیسکردنەوەیەکی نێو ماڵ ئەرکێکی سەربارە و دووبارە و چەندبارە بۆ ژنەکان ڕۆیەکی دیتر دە مامۆستا گەر زاویەکە دیتر ڕا تەماشای vê mijarê bikin erê zalam jî nava malekê da perwerde nebûye ke dayikekê ev zalama perwerde kiriye erê boçî perwerdeka wesa li devî zalamay dirust nekiriye ke êdî sibe derbiçîtin jîngeparêz bît. ئەمە پرسیارەکەیە کەواتە لێرەوە پرسیاری ئەوە دێت هێشتا هێشتا تا ئەم ساتە وەختەش لە لە وڵاتی ئێمەدا وەکو بڵێ ئیشەکانیان بە جۆرێک دابەش کردووە ئەویان داوەتە دەستی ژن ئەوی تریان داوەتە دەستی پیاو ئیشەکانی تر وەک بڵێ بە پیاویان نەگوتۆ تۆش ئەبێ ماڵ بە خاوێنی ڕابگری بۆیە ئێستا گلەی زۆرێک لە ژنەکان لە هەندێک لە پیاوەکان لەوەیە کە وەکو ئەو ماڵ بە خاوێنی هەموو پیاوێکیش ناتەبان مەبەستمان بە شێوەی ڕێژەیە بە شێوەی ڕێژەیە کەواتە لێرەوەی پرسیارەکە ئەوە دروست دەبێت کە یعنی مەسئلەی ماڵ چونکە بە چۆن دەڵێ خاوێن ڕاگرتنەکەی کەوتۆتە سەر ئافرەت بە پلەی یەکەم لەوێوە ئافرەت هەست دەکا نێو ماڵەکەی خۆی کە پیس دەبێ ئەرکێکیان بۆ زیاد کرد لە هەمان کاتدا ئەو زۆر هەست دەکا شەقام پیس بێ زۆری پێ ناخۆشە ژینگە پیس بێ زۆری پێ ناخۆش چونکو زەحمەتەوە زەحمەتەکەی خۆی بیر دەکەوێتەوە دەزانێت چی ئەم کارە ئەنجام دەدات و جەبێت جارێکی ترچی ئەمە مەبەستم بچی ئەوێ ئافرەتێ نەکریە پەروەردەک بوو زاروکی خۆی نێر کە فێر کەتن سبەی بچیت ببیتە ژینگە پارێز. ئەتوانم وا بڵێم ئەتوانم بڵێم ئێستا تا ئەم ساتە وەختە ینی بەشێک لەو ئافرەتانەی کە ئەم یانی چۆن دەڵێن جاران جاران وابوو زوو ئەنی زمانی ئێمە دایک کەم بە کوڕەکانی دەوت ئەم شتانی بەس فێری کچەکانی کرد بۆیە بینی لای ژنەکان و ئافرەتانەوە مەسلەی ژینگە پارێزی و پاکخاوێنی ڕاگرتی ناوماڵ لای ئەوانە ئێستا لەم بارودۆخی دنیا گۆڕا ئەوە هاتە ئارا کە ئێستا دایکان بە کوڕەکانیشیان وا دەڵێن بۆیە ئێستا نەوەیەک وەکو ئەڵێ پەروەرد پەروەردە دەبێ بۆ لەمەودوا کە ئەگەر کوڕیش بێ ینی نەوە لە ڕەگەزی نێریش بێ ژینگە دەپارێزێ بۆ لەمەودوا بەو مانایی کە ئەم ئەم کەسە دایکەکان ئێستا بوونە بە قودوە دایکەکان بوونە بە قودوە یعنی باوکەکان کە لە ئۆتۆمبیلەکانیان شت فڕێ دەدەن لە نێو ئۆتۆمبیلەکە مناڵەکانی تەماشای باوکیان دەکەن چاو لە باوکیان دەکەن بەس کاتی ئەبینی دایکیان واناکە ئەو کاتە هاوکێشەکە ڕاست دەبێت و دەزانن دایکیان شت فڕێ نادا جا تا ئەم ساتە وەختە ئەگەر ئێمە لە نێو خێزاندا دایک و باوک 50 بە 50 حساب بکەین دایک و باوک هەردووکیان بە پێشەنگ بۆ مناڵەکان حساب بکەین ئەو کات مناڵەکان دەتوانن بەراورد بکەن بەس ئەگەر هەڵە بکەین بڵێن وەڵا پیاو ئەبێ باڵا دەست بێ پیاو ئەبێ سەتا سەت یان چۆن دەڵێ هەموو بڕیارەکان هی ئەو بێ ئەو کاتە مناڵەکان بە چاوی بڕیار بەدەست تەماشای باوکیان دەکەن بە چاوی بڕیار بەدەست تەماشای دایکیان ناکەن لە کاتێک گەگە تۆ تەماشاکەی لە ڕوانگەی ئاینیشەوە خدا هەردوو ڕەگەزی وەکو یەک داناوە لە بەرامبەر یەکتردا لەو بەرپرسیارەتەنی کە دەکەوێتە سەریان جا بێمەوە سەر باسەکە هەمیشە ینی دایکان زیاتر لە باوکان توانیویانە ببنە ئەو پێشەنگە لە بواری ژینگە پارێزی قسە دەکەم ئەو پێشەنگە بن بۆ مناڵەکانیان کەوا ژینگە پیس نەکەن یعنی کەم ڕەنگە ببیستی کەم باوک هەیە بە مناڵەکانی بڵێ شتەکان فڕێ مەدەنە کەم کەم فڕێ مەدەنە سەر شەقامەکان و ژینگە پیس مەکەن بەس سەتاسەتی دایکان تقریبن بە مناڵەکانیان دەڵێن شت فڕێ مەدەنە سەر شەقام شەقام پیس مەکەن. ئەڤ وی چەندت گەیلیت مامۆستا کو بیژنێ سروشت تەبیاتەکێ ناسک هەیە و و ئافرەت ژی هەمان تەبیعەتێکی ناسک هەیە یەعنی لێک نزیکیەک ژ لایەنی سروشتی ڤە هەیە ناڤبەرا وان دا؟ ئەتوانی باسی ناسکی نەکەی چونکە ئەگەر پیاوێکش کردی خۆ مانای وانە بەسەن پیاوەکە سروشتی ناسکە بۆ ژینگە نە یعنی باس لە چی دێ لە قیەم هەیە بەها هەندێ بەها هەیە ئەم بەهایەنە لای ئینسانەکانن بەهای چۆن ئەڵێ جوانی ژینگە جوانە ژینگە جوانە ئەبێ بپارێزرێ لەبەرەوە بینی تۆ بزانە ئێکسسواراتی ماڵ ینی هەتا لە جلو بەرگە ینی خۆی ئەمە زۆر گرنگە سوودی لێوەربگرین خدا کە مرۆڤەکانی دروست کردووە بەشێکیشی تایبەتمەندیە ئەو تایبەتمەندی ئەوەیە کە دەبینی جلوبەرگی ئافرەتان ڕازاوەترە تا جلوبەرگی پیاوان یعنی ئەم ڕیبات و شتەی لێ دەرکەی پیاو هیچی تری نییە تر ینی چیتر چیترەکە بە زەوقیاتی دیتر هەر هەر ئەوە هەیە ئیزافەیەکەی شتێکی تری وات نییە ئیزافەیەکەی لە ئەنجامدا ئەوەی ئافرەتان هەیەە زۆرە یعنی لە سەروی جلوبەرگەکانەوە ئێکسسواراتی ئەوان زۆر زۆر زیاترە کەواتە قیەمی جەمال بەهای جوانی لە لای ئافرەت زیاترە ئەم بەها جوانییە وای کردووە کەوا مەسئەلەی ماڵ و پاراستنی ماڵ و جوانی ماڵ و دیکۆری ماڵ و هەموو ئەم بابەتانە زیاتر ئافرەتان کاری ژنیە. هەتا تەماشاکە کە ئەچی سێری خانووەکەی پیاوەکان ئەچن خانوو ئەکڕن ئێستا ئەبێ ژنەکان لەگەڵ خۆیان بەرن بەلێ. بۆ؟ چونکە ئەڵێن کاکە ماڵ ماڵ بۆ ژنە بۆچی بۆ ژنە؟ چونکە پیاو ئەچێتە دەرێ زۆربەی کات یانی بەشی زۆری ئێستا ئافرەتانیش کاریان هەیە بەس مەبەستم ئەوەیە بەشی زۆری بەشی زۆری ماڵەکە گە تەماشای وڵاتی ئێمە بکەی ئافرەت یا ژن لە ماڵەوەیە ئەوانەی کە چۆن دەڵێن پێیان دەگوترێ ژنی ماڵەوە سەرنجام دەبێت ینی جاران پیاو خانووی دەکڕی گوێی پێ نادا ئێستا پیاو دەبێت ڕای ژنیش وەرگێ لە مەسلەی خانوودا چونکە ئەوە ئەویشە وەکو ئەو تێدایە لە نێو ماڵەکەشدا زۆر جار لە نێو ماڵەکەشدا گە تەماشاکەی هەموو دیکۆراتێکیش دەستکاری بکەی ئافرەت لە مەسئلەی چێشتخانەکە لە چێشتخانە و مەتبەخەکە هەرەبێ 100% دیکۆرەکانی ئەو بێ بۆ چونکە زۆربەی کات ڕەنگە ئەویشی تیاابێ بەڵام ئەمە مانای وان نییە چۆن دەڵێ ڕۆڵی پیاو کەم بکەینەوە بەس ئێمە باسەکەم بۆچی چۆن ئەڵێ وەکو ئەڵێ ئەو ئاراستەی وەرگرت ئەو ئاراستەی وەرگرت چونکە بەڕاستی ئێمە بەرەو 25 یازدە دەچین بەێ 25 یازدەی هەموو ساڵێک ڕۆژی جیهانی ڕۆژی جیهانی قەدەغەکردنی بەکارهێنانی توندوتیژیە دژ بە ئافرەتان لەبەرەوە کاتێک کە باسمان لە توندوتیژی ژینگەیی کرد تۆ هەر توندوتیژیەک بکەی بەرامبەر بە ژینگە ئافرەت هەستی پێ دەکا ژن هەستی پێ دەکا وەک ئەو توندوتیژەی بەرامبەر بە خۆی کرابێ جا لەم یادەشا زۆر گرنگە ئێمە باسی ژینگەکە بکەین کەوا بە پلەی یەکەم ئافرەت دەیپارێزێ ئینجا بە پلەی دووەم پیاوان زۆر باشە مامۆستا ئەگەر ئەم بەحسا پێگەی ئافرەتی بکەین پێگەهین جوراوجور هەنە ناڤا ژیانێدا ئەرێ ئافرەت چەوا دێکاریتن ڤان پێگەهێن خوێن جوراوجور پێختەت خزمەتا ژینگە پارێزیەدا کە سەرەڕای وێ چەندێ یا پابەندە ژی. جاران زوو ئافرەت ژنان لە ماڵەوە بوون کە لە ماڵەوە بوون یەک یەک پێگەیان هەبوو پێگەی دایکایەتی پێگەیەکیان هەیە پێگەی دایکایەتی لەوێوە دەیانتوانی ئامۆژگاری منداڵەکانیان بکەن لە بوارە جیاجیەکاندا قسەکەی ئێمە لەسەر ژینگەیە دەیانتوانی لە پێگەی دایکایەتیەوە لە نێو ماڵدا بە مناڵەکانیان بڵێن بە کوڕ و کچەکانیان ژینگە بپارێزن ژینگە پیس مەکەن دەست بە ئاوەوە بگرن چونکە ها بزن زۆربەی کات مامەڵەکردن لەگەڵ ئاو لە ماڵدا لای ئەفرەت و ژنانەوەی چۆن حوشە چۆن ئەشۆن بە شێوازێک چەنێ ئاو سەرفەکەن چەنێ ئاو زەرەر لە دەر و دراوسەکانیان دەدەن چۆن چێش لێ دەنێن چۆن وا دەکەن دووکەڵ مەسەلەن نەچێ بەسەر دراوسێکاندا و ژینگە بۆ نمونە پیس نەبێ چۆن لە سەفرەیە خاک پیس ناکەن هەموو ئەم نمونانە لە لای چۆن دەڵێ لە ماڵەوە بەشی زۆری ئەو پێگەی هەبوو بەڵام ئێستا ئێستا پێگەی ئافرەت لە ماڵ دەرچوو پێگەی ئافرەت لە ماڵ دەرچوو ئێستا دەتوانێت لە پێگە جیاوازەکانەوە بە سروشتە تایبەتەکەی خۆی کە ژن خەمخۆری ژینگەیە بەو سروشتەی خۆی کۆ ئەم پێگە تازانەی کە ئافرەت ئێستا وەری گرتووە دەتوانێت زۆر شت بکە بۆ نمونە ئافرەت ئێستا بەشێکی زۆر زۆری ژمارەیەکی زۆری با وڵاتی خۆمان باسکەین مامۆستایە کەواتە دەتوانێت لە ڕوانگەی ئەوەی مامۆستایە و لە بەیانیەوە تا نیوەڕۆ لە نیوەڕۆ تا ئێوارە بەم جیاوازی دەوامانە ئەم قوتابی خوێندکارە لەبەر دەستی ئەم مامۆستایە کەواتە دەتوانێ ئەو هەستەی کە وەکو ئافرەت وەکو ژن هەیەتی بەرامبەر بە ژینگە بیگەێنێ بە خوێندکار و قوتابیەکانی کەواتە ژمارەیەکی مناڵەکانی ئەگەر سێ بن چوار بن پێنج بن ئێستا پ کەس لە پۆلێکە لەبەر دەستی ئەوایە دەتوانێت بە پ کەس بڵێ وانە کەواتە ژمارەکە لە بەردەستیا زیادی کردو بۆ نمونە ئێستا ئافرەت لە پێگەکانی تردا بۆ نمونە ئەتوانی بڵێ لە پێگەی تەندروستیە لە پێگەی تەندروستی جا جارێکی تر دەتوانێت ڕۆڵی هەبێ بۆ ئەوەی کە ژینگە پارێز بێ ئافرەت ئێستا ژنان بەشێکیان نیگارکێشن. بەشێکیان لە بواری چۆن دەڵێ هونەرە جوانەکان کار دەکەن. هونەرە جوانەکان بەو هەموو ڕووبەری کە هەیەتی دەتوانێت بە پانتۆمایم بە جۆرێک لە چۆن دەڵێ شانۆی بێدەنگ ئەتوانێت کار بکات دەتوانێت لە ڕوانگەی شانۆوە دەتوانێت کار بکات دەتوانێت لە ڕوانگەی درامایەکەوە کار بکات بۆ ژینگە دەتوانێت شاعر بێ شعرێک و هۆنراوەیەک بۆ ژینگە دەتوانێت بنووسێ دەتوانێت لە بەرنمەیەک و سپۆتێکی بچووکە قسە بۆ چۆن دەڵێ باسی ژینگە بکە کەواتە لە بواری هونەرە جوانەکاندا بە هەموو بواری هونەرە جوانەکاندا دەتوانێت خۆشنووسێک بێ چەند دێڕێک دەربارەی ژینگە بە خەتێکی جوان بنووسێت و لە شوێنێکە هەڵی واسێ لە شوێنێکە پیشانی بە دەتوانێت لەم هونەرە جوانانە و لە سۆشیال میدیایە هەموو هونەرەکەی خۆی بخاتە بواری خزمەتی ژینگە پارێزی. ئەگەر بزڤڕینە مامۆستا تێگەشتنەکە گشتیات ناڤ جڤاکێ کوردەواری دا گەر وەکو بژنێ بە تەحدید بەحس بکەین ڕەنگە یانی دەمات بینیتن ژن پێگەهێ جوراوجور ڤێ گافکێ هەیە ئانکو دەردکەڤیتە دەرڤە کارت کەتن ئەڤا نها جانا بێتە ئاماژە پێدای تشتەک نامو قەلەم دەد بێژیتن ئافرەتا کورد هەردەم یا ئەو بۆ بیژن یا گرتی بووە و یا ستارە کری بووە ناڤا ماڵدا تشتەک غەریبە ئەڤڕۆ ئافرەتا کورد بیشتە دەرڤە کار بکەتن. نەخێر نەخێر لەبەر ئەوەی کە ئێمە خودای گەورە لە قورئاندا بە ئایەتێک بە هەردووکمانی بە ژن و پیاوی فەرموو وقل اعملوا ئیتر دیاری نەکردووە ژنە یا پیاوە ژنە یاخود پیاوە ئێمە هەمومان کارمان لەسەرەوە هەمومان پێویستە کارمجا بۆیە دەڵێن ینی ینی ژنان و ئافرەتان بۆیە پێگەیان بڵندە لای خودا چونکە دوو ئەرک ئەنجام دەدەن یعنی وێڕای ئەرکەکانی ماڵەوە ئەرکەکانی دەرەوەش ئەنجام دەدەن جا ئێمە ئافرەتی ئێمە و ژنان لە کۆمەڵگەی ئێمەدا مەغدورن لەبەرچی مەغدورن لەبەر ئەوەی لە ئەوروپا لە ئەوروپا وەک ئەرکەکانی ئەم سەردەمە ئەرکەکانی ئەم سەردەمە قورس بووە گۆڕاوە لە ئەوروپا ژنان ئەرکەکانی ئەم سەردەمەیان لەسرە بەڵام مافەکانی ئەم سەردەمەشیان وەرگتووە ژنان و ئافرەتان لە کۆمەڵگەی ئێمە ئەرکەکانی ئەم سەردەمەیان لەسرە بەڵام مافەکانی ئەم سەردەمەشیان هەموو وەرنەگرتووە نییە وەریان نەگرتووە وەک پێویست نییە کەواتە ئافرەتێک ئێستا پێگەی هەیە تۆڵێ ئێستا بۆ نمونە لە یەکێتی لە سندیکای ڕۆژنامەنووسانی کوردستان لە سندیکای ڕۆژنامە سندیکاکان هەر هەمووی بۆ نمونە بە سندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ڕۆژنامەنووسانی ئافرەت هەیە کەواتە ڕۆژنامەنووسانی ژنان ژنانی ڕۆژنامەنووس ئەم هەموو پێگەیە لە بەردەستیانە دەتوانن لە بواری ڕۆژنامەنووسەکەی خۆیدا بەو هەستەی کە هەیەتی بۆ پاراستنی ژینگە دەتوانێت بەشێک بنووسێ یعنی چۆنەڵێ هەوڵێکی زۆری هەبێ بۆ ژینگە ئێ وەرە بۆ شتی تر ئێستا ئافرەت ژنان چوونەتە پەرلەمان کەواتە بەشێک وەکو چۆن دەڵێ گە تۆ سە پەرلەمانتارت هەبێ لە هەرێمی کوردستان سەتا سی واتە سی بریتە لە ژنان و ئافرەتان کەواتە لێرەوە لە گەشتنەتە پێگەی بڕیار کەواتە زۆر گرنگە ژنان ئافرەتان ئەو پێگەی خۆشیان بەکاربێنن لە نێو پەرلەماندا لە نێو لیژنەی ژینگەدا بە تایبەت کە ئەوان کاریگەریان یەکجار زۆرە دەتوانن لەوێدا هەوڵێکی باش بن جا لەبەرەوە لە ئەنجومەنی پارێزگاکان ئەم کۆتای ژنانە خزمەت دەکا لە چۆن دەڵێ ئەنجومەنی پارێزگاکانیشدا بە هەمان شێوە ئافرەت و ژنان دەتوانن ئەو پێگەی خۆیان بەکاربێنن بۆ پاراستنی ژینگە لە حکوومەتدا تۆ وەزیرت هەیە ئافرەتە دەتوانێت پێگەکەی خۆی بەکاربێنێ لە بواری ژینگە پارێزیدا لە کۆمەڵگەی مەدەنی 6 هزار ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی تێ بەشی زۆری ئەم ڕێکخراوانە نیوەی یا کەمتری هەر ژنان و ئافرەتان و کچانن کەواتە جارێکی تریش بارودۆخەکە وەکو گوتت پێگە پێگەی تازە پەیدا بووە لەبەر ئەوە ئیدی ئافرەت هەر ئەو پێگەی نییە لە ماڵەوە نەسیحەتی مناڵەکانی بکە کۆ کۆمەڵێ پێگەی دیکەی بۆ دروست بووە لە نێو کۆمەڵگەدا دەتوانێت بەکاری بێنێ بۆ ژینگە پارێزی. مێژوویشدا مامۆستا تێتە بەحسکردن کە ئافرەتێ ڕوولەکی گەلەکی بەرچاف هەبوویە بۆ پاراستنا ژینگێ تەنانەت بەحسا نیپاڵ تێتە کرن کە ساڵا 902 ێ دبیژیتن ژن بوون کە ڕێکخراوەکا ژینگەهی ڕاگەهاند و فشار ئێخستنە سەر لانێ دەسهەڵات کە ژینگە بهێتە پاراستن. ڕاست ڕاستە ئەو ڕووداوەمان خوێندۆتەوە بینیومانە کە یانی چۆن ئەڵێ ڕووداوێکی ڕاستەقینەیە کەواتە ئەوە ڕاستی ئەو سەرەتایە دەسەلمێنێ کە باسمان کرد ئەو قسەی کە باست کرد ئەو هەواڵی کە باست کرد بەری سە ساڵ ڕاستی ئەو قسەیە دەسەلمێنێ کە پێشوو سەر لە سەرەتا و ئاماژەمان پێکرد گوتمان ژنان ئافرەتان بە سروشتی خۆیان نزیکترن لە ژینگە نزیکترن لە ژینگە و لە خەمی ئەوەدان کە ژینگە بپارێزن جا لەبەرەوە ئێستا چۆن ئەڵێ زەمان گۆڕا کە زەمان گۆڕا گۆشە نیگاکانیش گۆڕاوە کە گۆشە نیگاکان گۆڕا دەرکەوت لە هاتنە دەردا ئافرەتانیش هەروەکو ئەوەی لە نێو ماڵەکانیان بن لە دەرێشدا هەر لە خەمی پاراستنی ژینگەدان جا لێرەوە زۆر گرنگە بۆ ئێمە کە بزانین ئەو عقلیەتە ئەو هزرە کە هەمانە لە بواری ژینگە پارێزیدا بە یەک باڵ کار نەکەین تەنها بڵێن پیاوان خەریکی ژینگە پارێزی بن بەڵکو ژنان دەتوانن پێشی پیاوانیش بدەنەوە بۆ ژینگە پارێزی جا لێرە قسە دێ ئەڵێن یاسا هەموو جاڵێن یاسا هۆشیاری دەڵێن یاسا و هۆشیاری کەواتە لە بواری یاسا مادام ژنان گەشتنە شوێنی بڕیار. دەتوانن لە بڕیارەکانیشدا بڕیارەکانیان بڕیاری ژینگەپارێزی بێ. یانی گەر پیاوانیش لە بیریان چوو لە نێو پەرلەمان لە نێو ئەنجومەنی پارێزگاکان ژنان دەتوانن بیریان بخەنەوە کە ئەو بڕیارە بڕیارە بەڵام ئەوە ڕەهەندێکی ژینگە پارێزی باش تێدا نییە. کەواتە مامۆستا مادەم ژنێ ئەف ڕۆلە هەبیتن بۆ ژینگە پارێزیێ ئەڤا کە ئەم واقعیەن بینین ڕوژانەدا ئەرێ ئش ڕوێ ڕسمی و فەرمی ڤە ژنان ڕێکخراو هەنە ناوێ ڕێکخراوە ژینگە پارێزیێ؟ ڕێکخراوەکان لە هەرێمی کوردستاندا گوتمان زیاد لە شەشتا حەوت هەزارە بەڵام گوتمان 220یان ڕێکخراوی ژینگەی ژینگەی لەم 220 ڕێژە ژنە بەڵێ لەم لە هەمویاندا هەیە لە هەمویاندا هەیە هەموو ئەو ڕێکخراوانەی کە من دیومە و یعنی چۆن ئەڵێ پێشتر لە 92 کارم تیا کردو و ئەوەشی کە ئێستاکە هەن و ژمارەیان لە یەکەوە بوو بە 220 ڕێکخراو لە هەموو ئەمانەدا کچان و ژنان و ئافرەتان بوونیان بەشدارن بەڵێ. کەواتە مامۆستاکەم ڕووێ فەلسەفی و هزری ڤە تەماشای ڤێ مژارێ بکەین ئەرێ بۆچی مروڤ شێوازەکی گشتی ژینگەهێ پیس دکەتن؟ ئە پرسیارێکی ڕەوایە. کەواتە بە شێوازێکی سەرەکی ئەگەر ژینگە ئاوا گرنگ بێ و هەموو خەڵکیش دەڵێ ژینگە پارێزی گرنگە و ئەرە تۆش کەست نەدیوە یعنی بڵێ پیسکردنی ژینگە کارێکی باشە وایە ئەی ئەی بۆ ئەیکەن ئەی بۆ ئەیکەن؟ کەواتە لێرە پرسیارەکە ئەوە دێکە لە ڕووی هزری لە ڕووی فەلسەفی بیرکردنەوە لە مێشکی ئەم ئینسانە ئەم بۆچی ژینگە ئەپارێزێ ئەوی دیکە بۆ ژینگە پیس دەکا وەڵا پرسیارێکی ڕەوایە یعنی پرسیارێکە دەبێت زۆر بە وردی تەماشای کەین خۆزگا چۆن دەڵێ بیرمەندانی بواری فەلسەفە بواری کۆمەڵناسی دەروونناسی ئیشی زیاتری لەسەر بکەن ئیشی ئەوانە بەڵام ئێمە دەتوانین بەس ئاماژە بە بکۆڵە چەند سەرە قەڵەمێک چەند سەرە قەڵەمێ بکەین دەڵێن یەکێ لەو هۆکارە سەرەکیانە بریتە لە مەسلەیەکی بریتە لە قەیران کۆمەڵە قەیرانێک لە مشکی ئینسان هەیە بوون قەیرانێک لە قەیرانەکان کەوا لە ئینسان دەکات لە ڕووی هزریەوە وای لێ دەکات ژینگە پارێز نەبێت دەڵێن قەیرانی خراپ حاڵی بوون لە پەیوەندی نێوان ئینسان و ژینگە قەیرانی خراپ حاڵی بوون یا بەد حاڵی بوون لە نێوان ژینگە و مرۆڤدا. ئەو بەد حاڵی بوونە خۆ چ دەتبینیت مەبەستەکە؟ یانی چۆن؟ یانی ئەوەیە کە دەڵێ ئەگەر من چۆن نمونەیەکمان گوت جارێکی یعنی کەسێک ئەوێ دەستدرێژی بکاتە سەر کەسێک یعنی ئەوێ پەلاماری کەسێ باو لێیدا بەڵێ وانە چی هاانێدا کەوا بکە دەڵێ خۆ مناڵێکی بچووکە یا لە خۆم زەعیفترە یا لاوازترە خۆ ناتوانێت لێمدا وایە هەمان ئینسان دەڵێن ئەو فلانە کەس بۆچی حرەکەتت نەکرد دەڵێ کاکە ئەو کابرایە زەلامێکی ئاوا و بەخۆ هونەری تێدا نییە نان هەر پێی ناوێرێ ئەترسێ لێی داتەوە یعنی ئەوە باسم چی بوو یعنی ئینسان جاری وایە لە مناڵێکەدا لە کەسێکی لاوازتر لە خۆیدا دەڵێ ئەو ناتوانێت هیچم لێ بکە ئەوەیە واکە دەستدرێژی بکە بەس بەرامبەر یەکێک لە خۆی بەهێزتر بێ دەست ناکاتەوە حساوێکی بکە پێڵێ بۆ دەست ناکەیتەوە ئەڵێ کاکە دەرەقەتی نایە کەواتە ئەم قەیرانی بەدحاڵی بوون لە پەیوەندی نێوان ژینگە و مرۆڤیش ئاوهایە دەڵێ دەوە ژینگەم پیس کرد ژینگە چیم لێکە ئاوا وای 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 تەسەور کردووە ژینگە بێ دەسەڵاتە هیچی لێ ناکە ئێستا ئێمە لەم ڕۆژانی من و تۆ قسەی تیاکەین شارێکمان هەیە وەکو شاری کەرکک وانە خەڵکەکە بەتەمای خۆ پیشاندانن لەسەر چی لەسەر ئەوەی کە زبڵ و خاشاک هەموو شارەکەی تەنیوەتەوە هەموو شارەکەی تەنیوەتەوە تۆ یەکەم کەس کە ڕۆیەکە و زبڵەکەی فڕێدا لە شوێنێکی گشتیە تەوانەوە کەمتەرخەمی حکوومەتی ئەوەیە کە شارەوانی ئەوێ و چۆن دەڵێ گرێبەستەکانیان تازە نەکردوەوە یا شتێکی تر ئەوە ئەو باسەکە لەوێ بەس مەبەستم چی دێ مرۆڤ ئەڵێ ئەگەر من لێرەم فڕێدا چی ئەبێ دوو سێ چوار پێنج وای لێ دێ گەڕەکێکی بە تەواوەتی چەند گەڕەکێک شارێک هەموو شوێنێکەکە بە زبڵخان ئەوەڵ بیری لێ ناکاتەوە بڵێ ئەمە چیمان لێکە ئەڵێن چاوە چیە بەڵام دوای کە زۆر بوو بڕەکە وای لێهات ئیدی نە لەبەر بۆنی ئەتخەور لێ ئەکەوێ ئەیسوتێنن خراپتر ئەو کاتە دووکەڵەکە جارێکی تر تێکەڵ بە هەناسە دەبێتەوە ئەف چەندەها تووشی نەخۆشی دەکاتەوە کەواتە لێرە پرسیارەکە ئەوەیە نەڵێی ئەگەر ژینگەم پیس کرد چیم لێ دەکا زۆر خراپت پێ دەکا زۆر خراپت ئەف ئاخفتنە مامۆستا کە مرۆڤ گەلەک جار ڤێ ئاخفتنێ بیژ تەوا جانب تە بیژ ئایا ژینگە دێ چل من کە تەگەر ئەس پیس کەم بۆ نمونە ئەرێ مامۆستا ئەف ئاخفتنە دەرئەنجامە یو چەندی نییە کە کەسانێن ڕۆشنبیر، کەسانێن شەهرەزا لە بوارێ ژینگە دۆستیێ نەشیا وەعیەکێ دروست کەن ناڤا خەلکیدا؟ نا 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 چونکە ئەگەر تەماشاکەی وەکو گوتم بەلای کەمەوە لە 1991 ەوە مانگی دە کۆمەڵی کوردستانێکی سەوز هەیە و بوو بە 221 و 220 وانە ئەو کاتە یەک تەلەفزیۆنێکمان هەبوو ڕەنگە دوو تەلەفزیۆنمان لەم کوردستانەیە هەبوو بێ ئێستا ئەوە ژمارەی تەلەفزیۆن نازم بگە لە وەزارەتی ڕۆشنبیری پرسیبتانی چەنە سەتەلایت بوو بە چل و تەلەفزیۆن بوو بە چەند سەد و ڕادیۆ بوو بە چەند سەدێک و وانە ڕۆژنامەکان بوو بە چەند هزار جاری وا هەیە وانە سۆشیال میدیا هەر ناژمێرێکەوەتا ئێستاکە بۆیە ئەبێ بیر لەمە بکەینەوە. بڵێین پاش ئەم هەموو قسەیە پاش ئەم هەموو وریاکردنەوەی پاش ئەم هەموو یاسایە پاش ئەم هەموو سزادانی کردار ئەبێ بێنە سەر ئەم شتانە ئەبێ ئەوەیە هەموو جار من ئەڵێم کارێکەکەم من دەرگایەکەکەمەوە لە کۆمەڵناس و دەروونناس کۆمەڵناس و دەروونناسێک ئەم کۆمەڵگەیەمان هەموو جار دەڵێم بۆ بخوێنێتەوە کەواتە قەیرانی یەکەم قەیرانی بەدحاڵی بوونە لە نێوان مرۆڤ و ژینگە مرۆڤ دەڵێ ژینگە چیم لێ دەکات دەڵێ ژینگە پیسکە ژینگە نەخۆشت دەخ ئەی مەگەر ئەم هەموو نەخۆشیە لە پای چی دێ ئەم هەموو نەخۆشیەی ئێستا هەیە لە ئەنجامی پیسکردنی ژینگەیە، ئینجا پیسکردنی ئاوە نەخۆشت دەخا، پیسکردنی خاکە نەخۆشت دەکا، پیسکردنی هەوایە هەڵی دەمژی و نەخۆشت دەکا، ئاوا لێ دەکا. کەواتە دەبێ ئەمە ئەمە بزانی. دەڵێن قەیرانی دووەم بەێ قەیرانێکە لە چی؟ قەیرانی بەدحاڵی بوون لە داهاتوو. قەیرانی بەدحاڵی بوون لە پێویستی پوردەکاریانە. یانی چۆن؟ یانی چۆن قەیرانی بەدحاڵی بوون لە داهاتوو؟ یانی ئەم ئینسانە بەس بە شێوازێکە پەروەردە نەکرێ بە باشی بەس بەر چاوی خۆی دەبینێ دووربین نەبی دووربین نییە دووربین نییە کەواتە ئەبێ لەم بوارەدا تەماشاکەی ئەو ئینسانەی ژینگە پیس دەکا نەوردبینە نە دووربینە بۆچی چونکە ئەم کارەی ئەم دەیکا وەکو دەڵێ ئەڵێ بەردێکم فڕێدا نێو گۆمێک چی چی ئەبێ ئەڵێ بازنەیەکی پێ دروست دەکەم نەخێر بە دەستی تۆ نییە بازنەکان ئەبێتە دوو سێ چوار پێنج ئەڕوا هەتا کەناری ئاوەکە هەر بازنەی تر دروست دەبێ خۆ تۆ بە ئومێدی بەردێکت فڕێدا بە ئومێدی دروستکردنی بازنەیەک لە ڕووبەری ئاوەکە فڕێدا بەڵام ئەوە دەستی تۆ نییە دواجار چی ئەڕوا کەواتە ئەم مرۆڤە بیر لەوە ناکاتەوە ئەمە ئەو فەرمودەیە کە پێغەمبەر فەرمووی من سن سنة حسنة هەر کەسێک کارێکی باش ئەنجام با و ببێ بە پەیڕەوێک و خەڵک لەسەری بڕوا فله أجرها وأجر من عمل بها إلى يوم القيامة ئەی ومن سن سنة سيئة ئەمە لێرێ ئەو کەسەی کە کارێکی خراپ ئەنجامەدا کارە خراپەکەی ئەو دوو چاوی لێکاسیان چوار پێنج شەش ئیدێ بێ بە سونەتێک و بێ بە پەیڕەوێک و خەڵک لەسەری ئەڕوا فعليه وزرها ووزر من عمل بها الى يوم القيامة گوناهەکەی و تاوانەکەی و خراپەکارەکەی لە ئەستۆی خۆیەتی و هەموو ئەو خراپەکاریش دوای ئەو دەکرێت لە ئەستۆی ئەوە. ئەدوێ مژارێ دە مامۆستا لێ نییە ئێمە ئەمە بزانین یانی ئەو کەسەی کە لە نێو ئۆتۆمبیلەوە هەموجا ئەو نمونە ساکارە دێنین ئەبێتە چ پێشەنگێ بۆ مناڵەکانی خۆی ئەو مناڵانش گەورە دەبن گەورە دەبن دەبێ ئەو ڕۆژەی کە ئۆتۆمبیل هاتووەتە ئەم وڵاتە خۆ وانە هەمووی سە ساڵێکە یعنی ئۆتۆمبیل ڕەنگە سە ساڵێکە هاتوێتە ئەم عێراقەوە بەێ ئەو کاتە ڕەنگە دە شۆفێرێک هەبوێ لە هەموو عێراقدا وایە یەکەم کەسێک کە ئەم عادەتی داهێنابێ و فڕێی دابێ سایەقی دووەم و سێیەم و چوارەم و خەڵکی تر ئەبێ بە سایەق و سیارە ئەکڕێ و شۆفێر ئاگامان لێ نییە یەکەم کەسێک هەبوو لەم عێراقا کە ئۆتۆمبیل یەکەم ئۆتۆمبیل داخل بوو بێ یا لە هەر پارێزگایەک یەکەم ئۆتۆمبیل داخل بوو بێ لەو وڵاتە و یەکەم شۆفێری ئەو پارێزگایە ئەو وڵاتە شتێکی وای کردووە ئیدی ئەوە بۆ بە عادەت هەتا ئەو عادەتە بمێنێ ئەویش هەر گوناه بە بەلێ. ئینجا بێ بزانین نەبینە پێشەنگی خراپ مرۆڤ ئەوە گرفتەکەیەتی نازانێت تۆ پێشەنگی. دڤا مژارێن ڤی ڕەنگەی مامۆستا ڤی چەشنەی دەڤێت نها جەنابت ئاماژە پێ دای وەکو وردەکاری بۆ نمونە یانی کەسێک بتڵێکێ ئاڤێ فڕە دەتە دەرێ و زاروکێت وی ببینی یان کەسێکێ دیتر ببینیت ببیتە پەروەردە لدەف ویژی ئەرێ مامۆستا ئەڤە وەعیدێ وی گریتن باشترە باشترە بۆ وی یان ژی یاسا وی بگریتن باشترە؟ پێم وایە هەردووکی چونکە چی بکەی ینی تر ئاها مرۆڤ ینی وەکو ئەڵێ خدا تەماشای قورآانەکەی دەکەی ئەڵێ ئەمەندە سوورەتە مەکیە ئەوەندە سوورەتە وانە مەدەنیە وەگەر یەکێک لە جیاوازەکانی بینی سوورەتەکانی مەکی و مەدەنی بدۆزیتەوە تەشریعاتەکانە کە لە ناو مەدەنیەکە هەیە لە ناو مەکیەکە نییە هۆگە تەماشای مەکیەکە بکەی چەندێکە تقریبن 85 هەڵم نەکردبێ 85 سوورەت مەکیە 29ەکەی تری مەدەنیە ئەوکا هەردووشەکە 114 کاتۆ تۆ گەر لەم لەم حاڵەتە تەماشاکەی وەکوڵێ تەماشای ئەم ڕووبەرە بکەی بۆ دەرەکەی خوددا ڕووبەرێکی زۆری بە هۆشیاری داوە ڕووبەرێکی زۆری بە هۆشیاری داوە ڕووبەرێکی کەمیشی دا بەڵام ئیلغای نەکردوێتەوە یعنی ڕووبەرێکی هێشتۆتەوە بۆچی ڕووبەرێکی هێشتۆتەوە بۆ یاسا ڕووبەرێکی هێشتۆ بۆ یاسا ئەگە بەراوردی بکەیت لە نێوانیاندا ڕەنگە بڵێ دوو لە سەرسەی دابێ بە هۆشیاری یەک لە سەرسێشی دابێ بە یاسا ئەفاخفتنێ دەستپێکی مە ئاماژە پێدای مامۆستا سەبارەت ئافرەتێ کە ئافرەت ژینگە دۆستە ژینگە پارێزە ڕێژە هەرە زۆر دەف دەف ئافرەتێ تێتە ئەنجامدان ئەرێ تابعی ڤان ئاخفتنین جەنابێ تە گوتیش مەڕا گوتین وێ چەندێ وەرناگریتن کو بێباکیەکێ یان نەمەسئولیەتەکێ ال سەر ملێت زەڵامی ڕاکەتن بیشتن ئیدیەڤە نە شولا تەیە شولا ئافرەتێ؟ نا ئەوە بە مانای ئەوە دێ هانی بدە چونکە خودا دایمەن لە کاری خێردا پێمان دەڵێ وفی ذلك فليتنافس المتنافسون خودا دەفەرمێت لە کاری خێردا منافەسە بکەن. خۆ زۆر کاریش هەیە گە تەماشاکەی ینی ئافرەتان چوونە بۆ لای پێغمبەر درودی خوای لەسەر وتیانە یا رسول الله مەسەلەن پیاوان دێنە نوێژی جەماعەت و کارەکەن و خەباتەکەن و هەوڵەدەن و ئەمانە زۆر ئەجریان دەستەکەوێ یعنی ئەو پێشی ئێمەیان ئێمە چی بکەین ڕێگەیەکی بۆ ئەوانیش دۆزیوەتەوە منافەسی ئەوان بکەن بە شتێکی دیکە کەواتە لێرەوە کە ئێمە دەڵێین ئافرەت بە پلەی یەکەم ژنان بە پلەی یەکەم ژن و ژینگە نزیکترە ژن لە ژینگە پەیوەندیەکی چۆن دەڵێ ڕۆحی هەیە لە نێوان ژن و ژینگەدا ئەمە هەند ئەمە نابێتە نابێش ناشبێ وا بێ بێتە مایەی ئەوەی بڵێ پیاوانە بە حەقمان نییە نا بێتە مایەی ئەوەی لە کاری خێردا خودا دەفەرمێ وفی ذلک لە چی لە کاری خێردا بەێ مامۆستا گەر منافەسە ئەم بکەن و پێشبڕکێ بکەن. ئەگەر ئەم ببێژین ژینگە پارێزی سروشتێ ئافرەتێە ئە ڤی دەمەی دا وەختێ مە گوتێ سروشت یەعنی نە بدەستێ مروڤیە تشتەکێ چاندیەت ناڤا مروڤی دا ئەرێ زەڵام ئەو ماف نیە ببێژیتن ئیدیە ڤە نە سروشتێ منە؟ بەشێکی وتمان هاتینە سەر ئەوە وتمان بەشێکی سروشت بووە کاتێک کە لە نێو ماڵدا بوو لە نێو ماڵدا بوو ئیکۆ بوو لە نێو ماڵدا بوو بەس کە ئافرەت هاتە دەر ئێستا ئافرەت لە پەرلەمانە وەکو پیاو ئیشی پەرلەمانیش دەکا بەس لە ماڵش هەر ئیشەکان ئەو دەیکاتەوە بەشی زۆری کەواتە من نیشانەی ئەوەیە هەمیشە ئافرەتان وەکۆڵێ دوو ئەرکیان هەڵگرتووە یەک مافیشان هەیە جا لێرەوە لەبیرم نەچێ یەکێ لە قەیرانەکانی تر تۆ دەڵێ مرۆڤ بۆ ژینگە پیس دەکە یعنی قەیرانی سێم ئەگەر بشێ وا بڵێم بریتە لە قەیرانی بەێ هەست نەکردن بە ڕووبەر و جێگە یعنی چۆن یعنی یعنی چی یعنی بۆچی مرۆڤ ئەگە پیاو بێ یا ژن بێ بۆچی نێو ماڵەکەی خۆی خاوێن ڕادەگرێ بۆچی ژنان یا پیاوان حەزەکەن بەر دەرگای ماڵی خۆیان خاوێن بێ بەڵام بەردەرگای ماڵەکەی تر پیس دەکەن وەرمون بۆچی ژنان یا پیاوان شتەکانی خۆی فڕێداتە بەر دەرگای ماڵەکەی تر چۆ ئەمڕۆ کامیرە هەیە خەڵکەمووی شتەکان دەبینێ بەێ زۆربەی گەڕەکەکان کامیری هەیە خەڵک ئەیبینێ جاران پەیوەندی خێزانە پەیوەندی دراوسەکان باش بوو چونکە نیانەزانی بە ڕۆژ بەیانی هەڵەسای نەزانی کی ئەوەی فڕێداوە سە کامیرەکە ئەگەڕێنیتەوە سێرەکەی وڵی زۆر خەفەتە خۆی زۆر خەفەتە خۆی ئەگەر یەکێکی ناسیاو بێ من بەسەرم نهاتوە جیرانەکانم باشە کەس هەست بە شتێکی وا نەکە بەس مەبەستم ئەوە بوو کە زۆر کەس ئێستا و گلەی و گازاندەی هەیە دەزانێ کە ئینسان لە خەمی پاکی ماڵەکەی خۆیەتی لە خەمی پاک و خاوێنی ماڵەکەی خۆیەتی بەس بۆچی لە خەمی پاک و خاوێنی دەر و دراوسەکانیشی نابێ یا شارەکەی نابێ یا ماڵەکەی نابێ کەواتە قەیرانێک هەیە لە قەیرانی تێگەیشتن لە زاراوەی نیشتیمان لە زاراوەی نیشتیمان یعنی ئەبێ بڵین ئەگەر ماڵەکەت نیشتیمانە هەر ماڵەکەی خۆت ئەپارێزی بەس ئەگەر نیشتیمان ماڵی تۆ بێ هەمووی دەپارێزی نیشتیمان ماڵی تۆ بێ بەێ گەلک جەرماوس هەر سەبارەت وان ئاختنی جەنابێت تەگوتی گەلک جەرە تشتێک هەیە تێتەگوتن ناوە وان کەسە ئەڤین کە بژنێ کرێدارن یانکو بژنێ قەتعێکی عەرزی نییە ناڤا ڤێ کوردستانێ داد بێژیت باشە ئەز بۆچی ژینگا کوردستانێ پارێزم کە من مەترەکە عەردی تێدا نینە؟ پرسیارێکی ڕەوایە، کەواتە لە ڕووی دەستوورییەوە هەموو مرۆڤێک مافی ئەوەی هەیە خاوەنی خانووی تایبەت بە خۆی بێ. ئەوە لە نەوەتەکانەوە هەر ئەو قسەیە ئەکەم. لە نەوەتەکانەوە ئەیکەم و دواجار لە 2005 خۆشبەختانە دەستووری عێراقیش ئەو قسەی بە هەمووان وتووە، چونکە لە هەموو دەستووری جیهاندا هەیە. وتوشمە مەرج نییە باسەکە باسەکە لەوەیە لەو ئەمریکای بڕۆی ڕەنگە لە 65 مەترا خەڵک خانووی هەبێ 5 بە 13 خانوویەکی جوانی لێ دروست دەکەی کەواتە ئەمە ئەرکی حکوومەتە کارێکی باشم بیستووە لە وەبەرهێنان دەستەی وەبەرهێنان پێیان گوتم کە لەمە دووە ئەوانش هەستیان پێی کردووە گوتیان باسەکە هەچەند دوور کەوتەوە بەس قەی ناکە دەستەی وەبەرهێنان گوتیان ئەو خانووبەرانەی کە دروستمان کرد لە ڕابردوو مۆڵەتمان پێدان زیاتر دەوڵەمەنەکان سوودیان لێ بینی خانوو بە 20 دەفتەر پیاوی فەقیر لە شۆ 20 دەفتەر بێنێ بۆ لەمەودوا مۆڵەتی وەبەرهێنان بۆ نیشتەجێبوون ئەوان دەڵێن دەیدەین بۆ ئەو خانووبەرە بچووکانەی کە بۆ هەژار باشە و هەژار دەتوانێت بیکڕێ کەواتە ئەو کات دەبێت بە خاوەن بەڵام من هەر باسەکەم لەوە دێ دەڵێم ئەگەر ئینسان لەسەر ئەم خاکە بوو خانووی خۆشی نەبوو زۆر قۆناغمان دیوە ئێمەش ساڵانێکی زۆر من خاوەنی خانوو نەبوومە منش کرێچی بوومە بەڵام ئەو کات بۆ ژینگەم پیس نەکردووە ئەو کات بەو هەستە پیسم نەکردووە کە وتومە مەسئلەی ڕووبەر ئەو چ تشتە وەل مروی دکەت ببیتە وژدانک دەف مروی کە مرۆڤ هەموو حاڵەتە دە ژینگەی پێنج فەرزە ڕوو لە خوا دەکەم و نوێژ دەکەم ئاوهام بە خۆم گوت وله ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى هەرچی ئەرز و ژینگەی خودای من ڕووم نایە ماڵی خودا پیسکە ئەوە ئەو کات وا دەڵێ. زۆر باشە مامۆستای بەڕێز کەواتە ئەم بچینە سەروێ چەندێک کە پەیوەندیات ناوبەرە توندوتیژیە هەمبەر ژنا تێتە ئەنجامدان و هەمبەر ژینگەیە تێتە ئەنجامدان ئەرێ چ لێک نزیکیەک ناوبەرە ڤان هەردوو توندوژیاندا هەیە؟ ئێمە باشە وتمان کە باسی توندوتیژی ژینگەییمان کرد ئێستش لەم کاتی من و تۆ قسەی تیاکەین 25 مانگ نزیک دوور 25 مانگ ڕۆژی جیهانی قەدەغەکردنی بەکارهێنانی توندوتیژیە دژ بە ژنان و ئافرەت لەو لاشەوەگە تەماشای ئەمەکەین پەیوەستی کەین بە ژینگەوە ڕوانە ئێمە ئێمە و جیهان هەر هەمووی گوتمان بە پەروەردە بێ یا بە سروشت بێ ژنان هەستی ژینگە پارێزیان تیا لە پیاوان بەهێزترە ئەمە ئەمە گومانی تێدانی بەڵگەنەویستە ئێستا باشە وەکو بەڵگەنەویستە ئەگەر ئەم هەستە ژینگە پارێزیە لە لای ژنان پەرە پێ بدەین باشە؟ بێگومان. ئەی ئەگەر نەیهێڵین یا کەمی کەینەوە کارێکی خراپمان کردووە. چی وا دەکا ژنان ئەو هەستە باشەیان کە هەیە بە سروشتی و بە پەروەردە لە بواری ژینگە پارێزی کەم بێتەوە بۆ ئێمە زەرەرە بۆ ئێمە زیانە. چی وا دەکا بەکارهێنانی توندوتیژی مادام لە هەفتەی بەکار قەدەغەکردنی بەکارهێنانی توندوتیژین دژ بە ئافرەتان دەبێ باسی ئەوە بکەین کە بەڕێزان توندوتیژی دژ بە مرۆڤ هەمووی خراپە بەس بە تایبەت دژ بە ئافرەتان لە بواری ژینگەدا زیانی گەورەمان پێدەگەێنێ بۆ چونکە وەختێ تۆ توندوتیژیت بەرامبەر بە ئافرەتێک بەکارهێنا توندوتیژیش بە 13 جۆرە یاساکە یاسای قەدەغەکردنی توندوتیژی بەرامبەر بە ئافرەتان توندوتیژی چییە؟ یەک دو سێ چوار پێنجدا 13 هەتا بەکارهێنانی وشەیەک تۆ زانی ئەگەر هاوڵاتیەکی خراپ پەروەردە کراو لە نێو شەقامدا قسەیەکی نالایەق، ناشایستە بە کچێک بە ژنێک بڵێ، کاریگەری چەند بەسەر دەروونی و هزری ئەو ژنە ئەمێنێتەوە؟ ئەمێنێتەوە. لەو ساتەوەختە ئەو ژنە لە گرفتی ئاریشەی ئەو قسە ناشرینە لەو کاتە لە خەمی ژینگە پارێزی نابی. ئەو تا ماوەیەکی زۆر ئەو هەستەی نامێنێ بۆ چونکە تۆ توندوتیژیت بەکار ئەگەر لێ بی سێریکە یعنی ئەو کەسانەی کە توندوتیژی جەستەیی بەرامبەر بە ئافرەتێک بەکاردێنن ئەگەر کەمئەندامی کرد ئێمە ئەو ئافرەتە ئەو ژنە لە خەمی ژینگە پارێزیدا بوو ژینگەی ئەپاراست و بە دەست و بازووی هەوڵی ئەدا ئێستا تۆ کە کەم ئەندامت کرد کەسێکی بە سروشت پەروەردەکراوی دۆستی ژینگەت کەم ئەندام کرد ئەو ژینگە زەرری کرد ژینگە زەرەری کرد هەموو مرۆڤێک کە کەم ئەندامەکرێ ژینگە پێی ناخۆشە بە تایبەت کە ئافرەت بوو. مامۆستا لڤێرە ئەگەر ڕوخسەت بیت پرسیارەکە دیتر هەر سەبارەت وێ چەندێ هەیە ئەگەر ئەم تەماشای ژینگەیە بکەین دەما بەحسا ژینگە پارێزیە دکەین زۆربە هەزرەمە بۆیە چەندێ چیتن کە دوێتن تو چاندنی بکەی ئەو کات وی دەمی داکو بژنێ توێت خەما ژینگەیەدا ئەرێ ئەڤان ها ئافرەت ت ناڤا ماڵ دا دکە، جوانکاریات ناڤا ماڵ دا، ڕێکخستنات ناڤا ماڵ دا وەکوو جەنابت ئاماژە پێ دایل بەر دەرگەهی خاوێن بکەت و حەتا دوماهیکی ئەڤان وردەکاریێن ژیانێ. ئەرێ ئەڤە ژی هەر دیسان ناچتە خزمەتا ژینگەیێ ئەی دا؟ چۆن ئەی چۆن ئەگەر تەماشاکەی بەشی زۆری پیاوان بەشی زۆری پیاوان ئەگە ببینی لە لای مەشتەلەکان و لە لای نەمانگەکان بەلێ. نەمامگەکان ئەبینی پیاوان بەشی زۆری ژنەکان هێناویانە ئەوە خۆ ڕاست بەڵگە نەویستە وایە یعنی ئەوە مانای چییە؟ مانای وایە هاندانێک بۆ ئەوەی لە ماڵەوە زەرعمانە بێ بۆی لە ماڵەوە سەوزاییمان هەبێ بۆی لە ماڵەوە گوڵمان هەبێ چیمان هەبێ چیمان هەبێ بەشی زۆری بەشی زۆری ناڵێم چوە بە واقعەکە وایە بەشی زۆری پیاوان کە دێنە نەمامگەکان ژنان هانیان داون خۆشیان لەگەڵ یادێ جۆری نەمامەکانیش لە هەڵبژاردنە کەواتە ئەمە هەر ڕاستی ئەو قسەیە دەسەلمێنێ کە لە نێوان پیاو و ژندا بەراوردێکی سروشتی بکەین ژن لە پێشترە کەواتە دەبێت توندوتیژی بەرامبەر بە ژنان بەکار نەهێنرێ لە ڕووی جەستەیی چونکە تۆ دۆستێکی ژینگەت تووشی کەمەندامی کرد تووشی ئازار کرد لە ڕووی دەروونی قسەی خراپ قسەی ناشرین، قسەی نالایەق و ناشایستە بەرامبەر بە ژنان نەکرێ کە ئەوە توندوتیژییە، تۆ ئەو کاتە هزر و باری دەروونی تێک دەدەی، ژینگەدۆستێکی سروشتیت لە ژینگە دوور خستەوە چونکە بەو گرفتەوە دەناڵێنێ. دەبێ بە پیاوان بڵێین گرفتی کۆمەڵایەتی بۆ ژنان دروست مەکەن، خەم بە ژنان مەدەن لە بواری کۆمەڵایەتیدا، ئاخر ئەگەر ژنێک لە نێو ماڵەکەی خۆیدا هەر چاوی لەسەر ئەو پیاوە بێ بۆ چۆ ئەڕوا و چی ئەکا و چی ناکا و گرفتی کۆمەڵایەتی هەبێ، ئەم ناتوانێت لە خەمی ژینگەدا بێت لە کاتێکا ئەم ژینگە دۆستێکی سروشتی بوو. باشە ئەگەر ئاریشەی توندوتیژی بەرامبەر بە ئافرەتان و ژنان بەکار بهێنرێ چۆن تاقەتی ئەبێنێ چۆن توانای ئەمێنێ مناڵەکانی پەروەردە بکات لەسەر گشتی و لەسەر ژینگە پارێزیش ناتوانێت بێگومان ناتوانێت لەبەر ئەوە زۆر پێویستیمان بەوەیە بۆ ئەوەی کە باس لە توندوتیژی ئەکەین مادەم باسەکەی ئێمە ئێستا بۆ بە ژینگە توندوتیژی ژینگەی خراپە بە هەمان کاتیش توندوتیژی دژ بە دۆستانی ژینگە خراپە کە دۆستی یەکەمی ژینگە ژنان و ئافرەتان. زۆر باشە مامۆستا ئاختنی نها جەنابێتت بێژیتن هەمبەر ئافرەتێ کە دبێتن توند و تیژی هەمبەر ژنان نهێتە کرن چونکە ژن دۆستەکی ژینگەیە دێت و دۆستەکی ژینگەیش دەست دەیت وی دەمەیدا ئەری مامۆستا ئاختنێکە بێژن گەلک جارە ئەف ئاخفتنین هەمبەر. ئافرەتێ تێنە گوتن کە پێگەی ئافرەتێ هندێ گەورە و مەزنە تناڤ ژیانێ دا، هندەک جار بەشەکش ئافرەتا مەغروریەت ال دەڤ دروست بیتن ئوو دبنە زاڵ بن سەر زەڵامی و دیسان ئەو ژی توندوتیژی هەمبەر زەڵامی دکەن. باشە باشە ئەوە زۆر ڕاستە ئەمە لەگەڵ ئەوە نین توندوتیژی هەر کەس بیکا خراپە بەڵام ئێستا بە شێوەیەک ئەگەر دابەشی کەی 175 پیاوان بەرامبەر ژنانی کەن بە ڕێژە بۆمان دەرکەوتووە 125 شی ژنان بەرامبەر بە پیاوان ئەیکەن هەر لەو پێناوەشدایە کە یەکێتی پیاوانی کوردستان دروست بوو بۆچی چونکە کۆمەڵێک پیاویش بەدەستی ژنەوە سە گوێیان لێمانە دەڵێن ئەو ئەوەش هەیە ئەویش ڕاستە بەس ئێمە لەگەڵ هیچیانە نابێ ببین لەگەڵ هیچیانە نابێ ببین توندوتیژی هەر توندوتیژیە و خراپە بەڵام بە شێوازێکی سەرەکی هێشتا لە ئاستی هەموو جیهانیشدا بە ئەمریکا و بە ئەوروپاشەوە هێشتا توندوتیژی بەرامبەر بە ژنان زیاترە بەرامبەر بە ژنان زیاترە و ئێستش ئەو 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 بۆنە جیهانیە دەبێت بووی چەندێک کە ئافرەت خۆ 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 لاواز تینتە دەرلەوە نا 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 نازانی مەسەلە وەکو گوتم ینی من ناتوانم شتێک بڵێم جگە لەوەی کە بڵێم ئەمە ڕەهەندێکی دەرونی و پەروەردەی قوڵی دەوێ کە دەبێت ئەهلی پسپۆڕی ئەو بوارە قسەی لێ بکەن بەڵام ئێمە ئەنجامەکان دەبینین مامەڵە لەگەڵ ئەنجامەکاندا دەکەین بەڵام زۆریش گرنگە بەێ تۆ شتێکی تر بڵێ بڵێ بۆ ئەوەی پێگەی ژن بەهێز بێ لە کۆمەڵگەدا بۆ ئەوەی پێگەی ژنان و ئافرەتان لە کۆمەڵگە بەهێز بێ با خۆیان شەڕی خۆیان نەکەن ئا دیاردەیەکمان هەیە دیاردەیەکمان هەیە لەسەر تەلەفزیۆن خەڵک ئێڵێ لەسەر تەلەفزیۆن زۆر جا ینی پرسیارێک لە خانمان دەکەن دەڵێن پێت خۆشە بەڕێوەبەرەکەت ژن بێ یا پیاو بێ دەڵێ حەزەکەم پیاو بێ دەڵێ بۆ دەڵێ ڕێگەم لێ دەگرێ ژنان کەواتە قەیرانێکی دیکەمان هەیە دوورە کۆم و لە بابەتەکە تۆزێک قەیرانێکمان هەیە کە ژنان خۆیان پشتی خۆیان ناگرن خۆیان وەکو دەڵێ قۆرت لە بەردەمی یەکتر هەڵدەکەنن لە کاتێکدا ئەگەر پشتگیری یەکتر ببوونایە زۆر هێزێکی حاڵەتە ڕوو هێزێکی مەزن دەبوون جا لەبەرەوە مەبەستم ئەوە بوو ژینگە پارێزی ئەگەر ژینگە پارێزراو بێ ئەگەر دەرامەتە ژینگەیەکان هەبێ ئاو لە شوێنی خۆیدا بێ هەوا پاک بێ خاک پاک بێ سروشت پاک بێ ئافرەتان ئەمەیان زۆر بۆ ئاسانترە بەس ژینگە پیس بێ ژینگەی نێو ماڵ پیس بێ ئەرکە قورسەکە دەکەوێتە سەر ئافرەت ژینگەی کۆمەڵایەتی عەفوەن ژینگەی گشتیشمان ئەگەر بێت و پیس بێ بە پلەی یەکەم وەکو خەمێکی دەروونیش بێ خەمی ژنان زیاترە لە پیسبوونی زۆر ژینگە. باشە مامۆستا کەواتە ئەف سروشتی دەف ئافرەتێ هەی یعنی دڤێتن بەرچاو بێتە وەرگرتن دەف زەڵامان کە ئیدی پەرێ بێ چەندێ بدەن و هاناوا بدەن و پشتگیریاوان بکەن داکو ژینگە پتر بێتە پاراستن. ڕاستە لەبەر ئەوەیە ئەبینی وتمان هەموو جا دەڵێین ئێمە ئەڵێین ئەگەر بە وشە باسی ژینگە پارێزی بکەین ئەڵێن یاسامان پێویستە پێشی ئەوە هۆشیاریمان پێویستە بەڵام پێشی هۆشیاری و یاساش ئەڵێن ئاشتی وایە هەمیشە دەڵێن ئاشتی تۆ بدەن کە سەیری قورئانیش کەی هەمیشە ژنان لەگەڵ ئاشتین ژنە پێی ناخۆشە شەڕ بێ ئەم هەموو شەڕی ئێستا دەبین لەسەر شتی زۆر بێمانە خەڵک ئێستا یەکتر دەکوژێ چێ زەرەر دەکا هەر ژنەکان زەرەر دەکەن ئەوە ژنەکانن برایەک لە دەست دەدەن ئەوە ژنەکانن مێرد لە دەست ئەدا ئەبینی هەموو گرفتەکان و چۆن نەڵێ ئاریشەکان قورسایەتەکە بۆ ئەوان بەجێ دێڵێ لەبەرەوە ئەو شەر بۆیە ئەبینی یعنی جیهان ڕەنگە لە داهاتوودا بیر لەوە بکاتەوە ژنان سەرکردەی ئەم جیهانە بن لە چی لەبەرەوەی ئاشتی تۆ بڕوانە یعنی ئەوە سولەیمانە دەیەوێ لەگەڵ بەڵقیسا ئاریشەیەکیان هەیە ئەوە قورئان نییە ئەوە سوورەتی نەمل نییە یعنی وەختێ نامەیەک دەنێرێ سولەیمان باسی شەڕ دەکا وانە إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم خدا لە قورئاندا دەفەرموێ یعنی شاژنی سەبە مەلیکە شاژن چ دەڵێ ئەو لەگەڵ شەردا نییە ئەو لەگەڵ شەردا نییە ئەڵێ با هەدیەیەکیان بۆ بنێرین و وانە با بزانین ئەوان وەڵامیان چی دەبێت فکر لە ئاشتی لە ئاشتی دەکاتەوە با بە ڕێگە چارەی ئاشتی حەلی کەین بۆ إن الملوك إذا دخلوا قرية أفسدوها شەڕ ماڵوێرانی بەدواوەیە وانە پیاوەکان واناڵێن دەوروبەرەکەی ئەڵێ نحن أولو قوة و ئێمە هێزمان هەیە و والأمر إليك فانظري ماذا تأمرين کە تۆ کەیفی خۆتە چ بڕیارێکە دی بەس ئەگە بە قسەی ئێمە کە ئێمە ئەڵێن با شەڕ ها بزانە یعنی ژینگە بۆ ئەوەی پارێزراو بێ شەڕەکان پیاوان دروستی دەکەن دوایش هەموو ماڵوێرانەکە ژنەکان دەیچنەوە لەبەر ئەوە قورآانیش تاکید لەوە دەکاتەوە کە ژنان لە خەمی ئاشتیدان قورآان تاکید لەوە دەکاتەوە کە ئەگەر بێت و دەرامەتەکان کەم بنەوە کچان زەرەکەن ژنان زەرەکەن تۆ بڕوانە کاتێ موسا سەلامی خی لەسەر لە میسرەوە هەڵدێ دەچێ بۆ ئەو شوێنەی کە شوعی بوو کچەکانی لێ یعنی ووجد من دونهم امرأتين ووجد من دونهم امرأتين تذودان یعنی موسا چی بینی سێرەکە دوو ژن لەوێن و ناتوانن هیچ ئاو دەرکەن و بیرێکە و دەرامەتەکە هەر ئەوەندەیە و بەردێکی گەوریان لەسەر داناوە و هەر زەلامەکانن ئەتوان ئەو کارە بکەن ئەوان ناتوانن موسا گوتی ما خطبكما مشکلتان چیە ئاریشەتان چیە قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير ئێمە ئەم ململانێمان لەگەڵم پیاوانە پێ ناکرێ. هەر ئەو بیرەشە اینجا فسقا لهما موسا بۆی کردن مەبەستم چی بوو یعنی بزانە کاتێکە ئەگەر ئەو بیرە نەبواە و دەبیری تر هەبواە و ئاوی تر هەبواە ئەو کچانە تووشی ئەو ماندووبوونە نابن بێن ململانێ لەگەڵ ئەو پیاوە چۆنەڵێ بەهێزانە بکەن و نەشتوانن ئەمە بەستم چی بوو قورآن ئاماژەی تایە قورآن ئاماژەی بۆ ئەوە تایە کە ژنان فاکتەری ئاشتین ژنان پشتی یەکتر بگرن بەهێزتر دەبن توندوتیژی بەرامبەر بە ژنان زیانمان لێ دەدا بە شێوەی گشتی و لە بواری ژینگە پارێزیشدا دۆستێکی سروشتی ژینگەمان لێ دوور دەخاتەوە. هەر دوێ ڕوانگەێ دە مامۆستاکان بەحسا ژن و ژینگەێ دکەین ئەگەر ئەم هندێکێ دیتر بزڤڕینەوە بۆ کلتوری کوردەوارییا مە دبینین بۆ نمونە مە داپیرێن خۆ دیتنە یانی گەلەک گرنگی داوێ چەندێ ئەگەر یەک مەترە عەردی ژی هەبیت بکاریتن حەوتکەکێ دروست کەت و کەرەفسێکێ تێدا بچینیتن هەر یا کری ئەرێ چەندا گرنگە ئەف سروشتە نها بزڤریتەڤە و ئەم گرنگیەکا زۆر پێ بدەین بلات ناڤا شاری ژی دابین. خەریکە خەریکە لە نێو شاردا بە شێوازێک یانی ئەگەر چۆنەڵێ دەستکردیش بێ ڕووبەری چۆنەڵێ سەوزایی دروست دەکرێ خەڵک لەبەر هۆکارە تەندروستیەکە ڕەنگە حەز بکا خۆی بۆ خۆی جۆرێک لە سەوزە و شتی تایبەت بە خۆی هەبێ لە نێو ماڵەکەی خۆشیدا شتێکی باشە ئێمە کوردوتێتی ئاو و ئاوەدانی ئەگەر کەس لەمە تێنەگا وەکو تۆ وتت ئێمە لە باپیر و لە داپیرمان بینیومانە ئێستش لە ژنانی چۆن ئەڵێ گوندەکان هەر ڕەنگە وەکە بژنێ حاڵەتێکی بەرچاف نەبی ڕاست ڕاستە بەڵام گرنگە گرنگە ئێستا ما بینین هەوڵی ئەنجومەنی وەزیرانی کوردستان لە کوێیە؟ لە پەیوەندی دروستکردنە لەگەڵ هۆڵەندا. بۆ؟ چونکە هۆڵەندا 41 هەزار کیلۆمەتری چوارگۆشەیە، کوردستانیش 49 هەزار 48 ە. ئێمە و هۆڵەندا و هەرێم و هۆڵەندا بە قەدەر یەکن، هەردووکیشیان بە هاء دەست پێکەن. هەرێم و هۆڵەندا بە قەدەر یەکن، هەردووکمان لە 41 و 48 هەزار کیلۆمەتری چوارگۆشەین. وڵاتێکە وەکو ئەڵێ سەرچاوەی دەرامەتی نەوت و ئەو شتانەشی نییە و نزیکەی 27 ملیۆنێکیش ئەژێنێ. ئەی ئێمە چۆن؟ کەواتە چۆن ئەزموونی سوود لە هۆڵندا وەرەگرین لە بواری کشتوکاڵی. کەواتە ئەڤ مژدەکا گەلەک مەزنە تێدایە ڤێ ئاخفتنا جەنابێ تە کە پەیوەندیە حکومەتێ دگەل هۆڵندا مژدەکا زۆر مەزن هەیە کە ئیدی مە دەلیڤە هەیە ئەم تکارین خۆ ڤا قەیران ڕزگار کەین. دەبێ وا بکەین چونکە لە داهاتوودا هەمیشە دەڵێم لە 2030 ئیدی ڕەنگە نەک بە قەیران خەڵک کە ڕووی لە سەرچاوەکانی وزەی خاوێن کرد، ئیدی ئەو کاتە خەڵک پێویستی بە نەوت نابێ، ئەو کاتە نەوت کەس نایەوێ. لەبەر ئەوەیە دەبینی ئیمارات و قەتەر و سعودیە و وڵاتانی کەنداو هەموو لە بیری ئەوەن سەرچاوەی دیکە بۆ خۆیان دابکەن. عێراقیش ئێستا بەسەری نەهات کە پارەی نەوتەکەی بەشی مووچە ناکا، ئەی چی بکا وا قەرزی کرد. کەواتە لێرەوە بۆمان دەرەکەوێ ئێمە لەبەردەم قەیرانێکی ژینگەیین. کەواتە بۆت دەرکەوت ژینگە زانستی دواڕۆژە. ژینگە زانستی ئایندەیە دەبێت ژینگە و پێکهێنەرەکانی ژینگە چیە ئاوە خاکە هەوایە بە پلەی یەکەم دەبێ بیپارێزین دەبێ ئەو فرە جۆریەی کە دەمانەوێت لە هۆڵندا فێری بین ها ئەڵلقەیەکی پێشی پێشی سێ مانگ باسی biodiversity مان کرد باسی فرە جۆریمان کرد سوود لەو فرە جۆریە وەرگین کە چۆن وڵاتانێک بەبێ نەوتیش دەتوانن بژین و دەتوانن خەڵک بەخێوکەن. زۆر سپاس بو جەنابت مامۆستای بەڕێز بۆ پێشکەشکردنا هەموو ئاخفتنێن پڕ جوان و پڕ هەژی. بەلێ بینەرێن بەڕێز ڤی ئاوای دێینە دومایا ڤێ خەلەکێ و زۆر سپاس بۆ هەوێن بەڕێز ژی کە هین بەشدار بوون دگەل مە ئد بینەریێ دا هیڤیا مە وە مەشیا بیتن خزمەتەکا بچیک پێشکەشی هەوێن بەڕێز کربیتن و هیڤیا مە وە ئەم بشێین ئەم هەموو ژن و زەڵام پێکڤە ببینە ژینگە دۆست و ژینگە پارێز بمینم خێر و شاد.